بەشێکی زۆری ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک پابەندی دەوامی ئاسایی نابن و ئەرکەکانیان پەراوێز خستووە، بۆیە کاتێک هاوڵاتیان بۆ ڕایکردنی مامەڵەکانیان سەردانی ئەنجومەنی پارێزگا دەکەن، ئەوا لە بری ئەندامانی ئەنجومەنەکە دەرگای داخراوی ژوورەکانیان پێشوازیان لێ دەکەن. زیاتر لە نێو کاتژمێرە لە نێو بینای ئەنجومەنی پارێزگای کەرکووکداین لە چولیەک ئەندامی ئەنجومەن تەنانەت ئەندامی مکشمان نەدۆزیەوە لێدوانێکی لێوە بگرین. یەک نەفەرێکیان لە ژوورەکانیان نەماندی، بە کەسمان نەدی هێش، هە کەسیان لە ژوورەکانی خۆیان دانانش لە دوو کەس زیاتر نییە، هە کەسیانمان نەدیوە. بس محافظەوە دیارە ئەندامانی ئەنجومەنشکە دیێرە ئێستا بە ساردی دەوامەکەن یان خۆت بە کەمی دەوامەکەن، ئەمە کارە کاتە سەر ئیشوکاری یان بڕێوەچوونی ئیشوکاری هاوڵاتیان و ئێمەش لە هەمان کاتدا مەسەن وەک ڕۆژنامە نووسان کە دێین مانێ لێ دوانێک وەرگین، ینی دەبێت کاتێکی زۆر بە دوای ئەندامانی ئەنجومەنەوە بە پیڕۆ بدەین، ینی ئەمە ناکرێت ئەندامانی ئەنجومەن بەم شێوەیە لە پارێزگای کەرکووک دەوام بکەن. جێگری سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ڕوونی کردەوە پەسەندنەکردنی پەیڕەوی ناوخۆی ئەنجومەن هۆکاری پابەند نەبوونی ئەندامەکانێتی، هەرە هۆکارەش وای کردووە نەتوانن لێپێچینەوە لەگەڵ ئەندامە کەمتەرخەمەکان بکەن. عموما ڕێنەکیشمان نییە تاسە فەسەند نەکراوە نیزامی داخلی پەیڕەوی ناوخۆی ئەنجومەنی پارێزگای کەرکووک، لەبەرەوە شتێک نییە هەموو لایک بەستێتەوە بە ئامادەبوونی لە ئەنجومەن یاخۆت ئامادە نەبوونی، لەوانەیە ئەسڵەن لە سەر ئاستی حکوومەتی ئیتیحادیشەوە یەک تعلیماتی ڕێنماییەک نەبێ کە ئایا تەواجودی ئەندامەکە بێ لە مەجلیسەکەی بێ یان ئەتوانێت بۆ خۆی نووسینگەی کێ بێ لە دەرەوەی باز ئەنجومەنەکە وەتوانێت لە ماڵی خۆی ئەتوانێت لە شوێنێک نزیک مەکتەبێک و نووسینگی بکاتەوە لە خزمەتی نیازی خەڵکەکان بێت و چارەسەری کێشەکانی بێت. ئەنجومەنی ئێستای پارێزگای کەرکووک 41 ئەندام لە خۆ دەگرێت و لە ساڵی 2005ەوە دەست بەکار بوونە، بەهۆی ئەنجام نەدانی هەڵبژاردنیشەوە ڕۆژ لە دوای ڕۆژ ئەم ئەنجومەنە بەرەو لاوازی دەچێت و شەرعیەتی قانونی لەدەست دەدات. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک. بەڕێبەتی شارەوانی کەرکووک و لیژنەی لابرنی زیادەڕۆییەکان هەماهەنگی تەواویان لە نێواندا هەیە بۆ نەهێشتنی دیاردەی زیادەڕۆییکردن.